ئێرە و شکایەتیار چۆنە؟ زۆر سپاس بەڕێزن. وڵای وەزعەکەی زۆر خراپە. لە نەخۆشخانە دەرهێندا؟ ناوەڵێ ئێستا لە نەخۆشخانەیە. هەر لەوەیە ئێستا؟ بەڵێ ئێستاش لەوەیە. کە هاتیت دوایین جار کە دیارت بینی چۆن بوو؟ بەخۆی مەحەددە دکتۆریش دەزانی تای هەیە مەحەددە ئەنێ ڕۆژی شەوان ئەوڕۆکانی ورانەی بەیانی تای هەبوو کە ئینتیابشتی قۆلۆنی ئەوەی برم ئینتیاب دەکاتن تای دەبیت تابلەرزی دەبیتن خواردین پێ ناخورێتن جوولەشی نامینی ناتوانانی بڕوات دەوی بەدەستی برندی کەم و درێژی کەم و ئاوەری جێڕی پێ ناتوانانی هیچ بکات ئەتوانێت نام بخوا ئەتوانێت چارەسەری وەربگرێت خواردنی کەمە قسەشی کەم دەبیت کە وەزعەکەی تێک دەێت هەر قسان ناکەف بەهێز دەبێت زۆر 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 ئەنێ خواردنیشی کەم ئەنگە کەرتە نانی شێندە بخوا باشە یعنی ئەبێ بە 15 ڕۆژ لە نەخۆشخانە خوێنراوە هەفتەی ڕابردوو نەخۆشخانەی بین تەقریبەن 45 ڕۆژی چین و ماڵێ دیسات نەخۆشکە جارێکی تر گەڕان ئێستا گەڕاینەوە یعنی ئەوە وەزعی ئێوەیە مانگی چەند جارەش لە نەخۆشخانە یان بڵێم هەفتەی چەند جار لە مانگی دووەوە ساڵی ڕابردوو مانگانە ئەمن دەڕۆژ زیاتر لە خەستخانەی هەموو مانگ هەر تایەکەی بەرز دەبێت یان زیاتر نەخۆشیەکە یعنی پرێسێنێ و کە نەخۆشیە گەشەی دەکاتن ئەوە دەبیتن تای توش دەبێت تاو لەرزی دەگریتن عندبی ئەگەر ئەو دەڕۆژی لە خەستخانەی مە دەست بۆ ماری لە مانش بڕواب کە ساڵێک دەبی لەوانەیە مانگە تەواو نەبیت کاملی بەدەستیەوە نەبووبیت ئەگەر هەفتەشی لە مانەکانی بەدەستیەوە نەبێ مە جێژ نەمانە بەردەوام لە ماڵیشەوە لە ماڵیش سەرجەیە هیچ ڕجوولەی نییە ناتوانیم سە دەرکەی عوشەی پێش دەکەی سەرزان لەکێکەوە وەزعی ئەوە خراپ بووە لە مانچی دۆ ساڵی ڕابردوو ئەوە ساڵێکە وەزعی یەک ساڵە یەک ساڵ لە سەرجەیە باشە وچێ پێنج ساڵی بوو کە هەستان پێی کرد دیار نەخۆشە بەڵام چەند ساڵی پێش و تاواکو دەستنیشان کرا نەخۆشیەکەی چییە بەخۆی تەقریبەن 6 ساڵ وابزانم ڕۆیشتە دکتۆر عەبدوڵڵا ئەو کاتی تەشخیصی کرد نەخۆشیەکەی بە دیارکرد نەخۆ هیچ دکتۆرێک نەی دەزانی پێش ئەوە شارت دەکرد دکتۆر بەڵێ بەڵێ ئەرێوەڵا هیچ دکتۆرێک نەمە هەر دکتۆری دەچوم لەگە هەبوو دەرمانشی ددایە و دەیگووە ئەفتەریاتەوە ئەوە ناسام چ نەخۆ 120 نەخۆشێنیتەوە هیچی شوانە بوو ئاخری دکتۆر عەبدوڵڵا دیلمانی ئەو نەخۆشیەکەی تەشخیص کردی تۆ داخۆچیتی ئەو کاتی بەدیارکرد کە نەخۆشی کرۆنزیەن دیای بە قۆلۆن تا ئەو ساڵی ڕابردوو هەموو ڕۆژەی عیلازی هەبوو بەس باشتر بوو وەزعەکەی بەو شێوەی نابوو عیلاجی چی بوو؟ عیلاجی دوونەوە عاوی هەبوون لەک دەیخواردن ئابەکان بەس ئەو کاتی معنەی تەقریبە لەو سێ ساڵەی چە چار ساڵی چار پێنجزار ئەوە تووشی خەستخانەی من داخی بوو لە خەستخانەی بەس لە ساڵی ڕابدوومانجی دووە مەناعی سفر بوو کەت چۆن مەناعی سفر بوو؟ توانی پێم بڵێت چۆن بوو ئەو کە تووشی ئەو شتە بوو؟ یعنی نەخۆش کە گەشکی بوو گەشکی بوو گەشکی گرت لە ماڵی کەت کە هینامانە نەخۆشخانەی لە فەحسەکانیش دەچو کە مەناعی سفر ئەرێوە لە مانگی دوو تا ئەم لە ناو ساڵێکدا ئەتوانی بزانی چەند جار بردت بوو نەخۆشخانە چارەسەری چی گۆڕاوە ئێستا چ حەبێکی تری ئەدەیت یان چارەسەری دەرمانەکانی وەساندووە چۆنە بەخۆی تەقریبەن عیلازی خۆی کرۆنزی مەسەلەن شەش ئەف مانجی ڕاجیرا لە با مەناعەکەی مەناعی سەفەر بوو دکتۆر نەیدەتانی بیدێت عیلازی عیلازی دیکەیان لە بۆکار دەینە بەس ئەم مەسەلەن ڕۆژانە لە نانەکەلی دەرزیم دەینە ئێستاش لەسەر ڕۆژانە دەرزی لێ دااتین پۆجین دەرزی مەناعەیە لێی دەدرێتن بۆ دەرزی خۆراگرتیە ئەگەر کە مەکجوولەی هەبیتن بەس کە نەخۆشیەکەی خۆی تیابی دروست بەوە دیسان تووشی ئەوەی دەبیت دەکەویتەوە ماش